لە پرۆگرامی ئەوڕۆمدا خواردنێکی زۆر تایبەت حازرەکەم ئەویش سینگی مریشکە بە کوارگو بە سۆسی کرێمی بەزدی زۆر تایبەتە ئەو خواردنە لەگەر ئەوەشدا شەربەتێکی خۆش حازرەکەن لە بۆ خواردنە ڕئیسیەکەم پێویستم بە سینگی مریشکەیە هەروە پیاز و کوارگم هەیە هەم بە خڕی هەم بە وردکراوی ئەمن ئەوڕۆ کوارجی قوتیم بەکارهێنا ئەتوانی کوارجی فرێشیش بەکاربینی ئاساییە فرێشبی زۆر خۆشتریشە هەروەها بیبەری ڕەشم هەیە لەگەر کاریم هەیە و خێم هەیە و کرێمی خواردنیشم هەیە خۆشەویستانی من سینگەکە پێویستە بە شێوەی پانی ببڕدرێتن بۆ شێوازەی نابی زۆر سووربی دەبی کەمەکتەنێک بیلۆی بە ئاسانی ببرژێ لە ناو ئەو سۆسەکە لۆی دروست دەکەین بۆ شێوازەی ئەکەینە دوو پارچە هەر یەک لەوانە طبعاً ئەمن لە هەموو خواردنەکانی خۆم زەیتی بەکاردینم زەیتەکەشم زەیتی جیهانە ئەگەر پێویستیش بکە کە ڕوونی پەید بەکاربینم بێگومان ڕوونی جیهان بەکاردینم لە برەوەی تەنها کابانی ماڵەکان لەوەی تێگەن کە جیهان چەندە بەرهەمەکانی ناوازە و تایبەتن بەڕاستی جیهان زۆر تایبەتە سینگەکەم بەو شێوەی ورد کرد پاش ئەوەی پیازەکەی وردەکەم هەموو وردەکاری و هەموو دروستکردنی خواردنەکەی لەسەر تەباخی ئەکرێ بێگومان تەباخەکەشم تەباخی براندی ڕێدا تەباخەکی زۆر تایبەتی ئیتاڵیە ئەوجا دەبی بڕۆم لەسەر تەباخەکەی پێکاتەکانی دیکە وردەکاری خواردنەکەتان پێبرم خۆشەویستانی من سینگەکە و کوارگەکەم لەسەر ئاگرەکی نزمدانا وەچ دیتان سۆسەکەم لەبۆ دروست کرد بە کرێمی خواردن و کۆمەڵک بەهاراتی و خێشمتی کرد ئێستا لەسەر دێمەمدانا و کەمەک ڕۆزماریشم لەو زیاد کرد لەوەی تام و بۆنەکەی خۆشتر بکات هەروەها یارمەتی دەلەوەی زووتر بکرێت خۆشەویستانی من خواردنەکەم بەو شێوەیە حازر و بەڕاستی بوون بەرامەتی زۆر خۆشیە